ئەمە کۆبوونەکانمان بەردەوام ئەمڕۆ لەگەڵ هەواڵانی مەڵبند کۆبووینەوە پێ دواتریش لەگەڵ هەواڵانی کۆمیتەکان کۆبینەوە لەگەڵ مەکتەب و ئۆرگانە جاجیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبینەوە بەشێک لەو هەواڵانەی کە لەناو حکوومەتی خۆجەیش کۆبینەوە بۆ هەمان مەبەست بۆ ئەوەی حزب حکوومەت حزب لەناو پەرلەمان حزب لەناو ئۆرگانەکان بە یەک ئاوازا قسە بکەین دوورکەوینەوەی لەوەی کە کەسێک بە بێ مەعلومات یان بە هەڵە تێگەیشتن لە مەوزوعێک یان لە دۆخێک قسەی خۆی بکە ئەوە ئەرکی سەرشانی ئێمەیە کە بەرچاوڕوونیان بینێ لەلایەک تریشەوە ئەرکی سەرشانی حزبە تێبینیەکانی خۆیان لەسەر ئەدایی ئێمە لەناو حکوومەت لەسەر ئەدایی کارمەندانی حکوومەتمان پێگەیەنێت تاکو ئێمەش پیاچوونەوەیان بۆ بکەین.